با هەمومان پێکەوە بە چەپڵە پێشوازی لە سۆرانی مام ئیسماعیل پێی. زۆر زۆر سپاس سلااو لە بینەرایی ناوستۆدیۆ و بینەرە جوانەکانی شاشەی نیە تیڤی هیوادارین هەر لە شلاغ و تەندروستم. چەند خۆی جددی کردیە. سۆران، تۆ ترخێنە بەچی تێگەیشتوی؟ ترخێنە مۆمزانی هەر ناوێکی کۆمیدیە هەیە و تۆ نەمزانی. ناڕاستەکە منیش هەندێک جار هەندێک شتە بیستم بەڕاستی خواردن لە ناو حتا وڵاتێکە لە شارێک بۆ شارێکی کە جیاوازی هەیە، حتا زۆر جار هەمان خواردن لە ماڵێک بە شێوەیەک لێنرێ لە ماڵێکی کە بە شێوەیەکی جوان تر ئەو کچە جوانە ئاوم بۆ کە ئەنی وایە. باشە، ئێستا من لە میوانەکانم بپرسم، کەس ترخێنەی خواردووە؟ مامسا بێری تۆش نازانی تۆ خەڵکی سلێمانیت خۆشەوێ و لە سلێمانی بە مناڵێ تۆ خەڵکی چ گەڕەکێکی وتمماڵا خەڵکی دەرگەزێنم ئەجە تۆ بێ کشتە و خواردە بێ بێت ترخێنەش بزانی چی؟ جگر نەخۆم بس هەز لە هەموو خواردنی سلەیمانیە حەز لێیە. باشە، ئێستا سۆران تامی ترخێناکە. ترخێنە چییە؟ خواردنێکە لە سلێمانی. با هاوکارانم بفەرمونون من هەتا قسەکان مەکەم لێرە بۆ ماندانێن. باشە سۆرانگەیان ناترسی سێرکەن، ئێشتا ئەوە زۆر جوانی ژنەگەیشتووە. دایگیان دەستەکانە خۆش بە لێرە و سڵاوە بۆ نێرم. عەزێتی کێشا بۆی دروست کردم هەم بۆی میوانەکانم تامیکەن. دوو جۆری هەیە با هاوکار بە یارمەتی مێ ڕاوسە هەر بە سینێکەوە بابی بەم جوانترە. زۆر سپاس بۆ عەزێتە کامێرە تەماشاکەن لە سەرێ بابی بینن سێرکەن. ئەمە بە تەڕەسازیە، پێڵێن تەڕەساس چۆن سەرروپێ بە بەیانیانە خوڕێ ئەڵێم ئەویش لە کاتی حەمامی گرمەکەی ئێستا سلێمانەکان نەزانن شێلم بەترشێ ترخێنە هەیە کە ێنە دەرێ ئەیانە ئیسراحەتکەن لە ساردیەکە حەمامی دەرێڵێم تەڕەسازیانە خوار. دوای بە چێشت لی ئەنێن، بە چێشت لی ئەنێن چەوەنەری تێکەن، نۆکی تێکەن، نیسکی خڕی تێکەن. بەڵام هەندێک ماڵ هەیە ئەزانم دۆشاویشی تێکەن. ڕاستەکەی زۆر سپاس جیازگەن گوێز بادەم مێوش ئەوانەی تێکەن. باشە، چەند کەس لێرە ئیزانی ترخێنە چییە؟ خەڵکی سلێمانی وەنیە. باشە سۆران، تەڕە سازەکەی زۆر جوان نەگەیشتەوە، وەکو تقریبن ترشیاتە بەکاریە هێنین ئێمە. تۆرە تامی تەڕە سازەکەم بۆ بکە. بەڕاز وەمزانی ئێمە تووشیە وەکو تووشیە تقریبن. ترخێنە چییە؟ جۆرێکە لە سەوزە جوان وردەکرێ، دوایی لەگەڵ بڕوێشە، دوایی لەگەڵ شێلمە، ینی ئەو سەرەکەی وەکو شێلمی پێوەیە. فەرم فەرمووتۆبی خۆ تامەکەی مام پێ بڵێ سەبوو میوانەکانی شەگێڕین با ئەوانیش بفەرمونون تامیکەن. داوای لێبوردنم هەیە بۆ ئێوێ خۆشەویست هەر دوو کەسێک و ئەو دوانش بگێنە لای بەڕێزان با تامیکەن. ئێستا کەوشکەکانی شیانەینێ فەرموو مامۆستا ئەوە بۆ ئێوە فەرمونون تامیکەم بزانم خۆشە ناتوانانی بخۆی دوای مدیرەکە من هەوار دەکەت لە مادی دیسان هەر دەخۆی ها لالا قیناکە ئەو لێرە تامی ترخێنەی سلێمانیەکەی چۆن بوو تامی ئێشتا نەگەیشتوە ئەوە لە بەرەوەی بەڕاستی تازڵ دروست کراوە. باش نازانی بخۆی تامی دەمی خۆ نازانی. باشە بە چێشتی بیخۆ سۆران وەش زۆر جوانەوەڵا تخواچی ئاس قاپێکم بۆ تێکەن بۆ دوای ئەمە بە چێشتە عینی ئەوەیە بە چێشتە تامیکەن. باشە فەرمو فەرمو مامەستا بەسەمە ئێوش بزانم خۆشە کامیان خۆشترە بە چێشتی خۆشترە لە بەرەوەی ئێشتا نەگەیشتۆ بەڕاستی بۆ تەخێنی سوور خۆشترە لە خۆی ناوێکی بۆ زیان کرد. باشە ئەمەش کەوچک ئەوانەی کە هێستۆرانگیان هەمووی خۆیوە نیە ترخێنەی چێشتمان ماوە ئەگەر ماومانە لە قاپی سەفەریا بۆ ئەو میوانانەی تێکەن باتامکەن کچە جوانەوەم لێ بگرە کێ ئێوێ تامیکە بەس تامیکەن یعنی ترخێنە بەڕاستی بیستوومە کە هاتمە هەولێر منە و کاتە پرۆگرامم هەبوو هەمیشە باسییانە کرد ئەوە چیاڵی ترخێنەیە وەکو چێشتی مجەوەری لای خۆمان هەیە بەکاریە دەڵێ ئەڵی چێشتی مجەوەرە چێشتی مجەوەر ئەوەیە کە هەر چێگەمێنێتەوە ئیکا بە سەریە کا بەحساب. بزانم میوانەکانم ڕایان چۆن بوو. مامۆسا بێری فەرمو ئاوەکەت خۆ کاک مەهدی هەردووکیانە خوارد خۆش بوون ئەوە تەرخینە بزانم هیچ هێشتەکە پێشتر خواردبووم خواردبوو بەس ئەوە شێری تێ شیر کەشک زانی زیاد نا کەشک شتێکی ترە ئەوە خواردنێکی ترە ئەوە نییە ترخێنە ئەوە نیسک تێنیە
نیسکا نوکا و راست که ایله برای پارلمانی کانی تیا کلا کرد تو زلیگشه. ای خوش بو؟ خوشا. هیچیش تا که خوش بو کاک سلیمان؟ خوش بو. ماماستا؟ من راضیه کم. آوا خوشتره. آه همیان دیگه اندست خوش بیالن هیچیش تا که خوشتره لبرای براسی ترساز که یشته نگیش تو حق خوانه کلیان. دوست باز داری جون؟ عفت به اس زنی تو خانه چه؟ زنی ترخینه چیا؟ براستی خوش. من ترخینه دایکم باید درست کردی و دایی یعنی خود الله قرمه سبزی قرزاره. نه والا دایی سوران ترشیاته که زور تایی باید درسته که کچینه نیه یکی او نابه ترشیاته کانی الان چون طاقتی ها با او هموی ورد کردوا. عفتان به نوشیگیان تان به سورنگیان زور زور سپاس عفت به نوشیگیان به اگر از ایتیش بکشی او لگل خود به تو سپاس کم خوش بو زور زور بتان بو ایتر نمان دا بشتی که نخوش نالای ترخینه چون که ترخینه خوشه نه ترخینه باله با ترخینه دست خوش چپ لایک دارم زور سپاس